سودەکانی وتنی ئەم وشە پڕ خێر و بەرەکەتانە لەوەدایە وتنی عیبادەتە و بە جێگەیاندنی فەرمانی خوایە وە هەروەها جۆڕایەڵیتە بۆ پێغەمبەر تو شوێن کەوتنی سونەتەکەیەتی وە هەروەها هۆکاری خۆپاراستنی تۆیە لە شەڕی نەفسی خۆت وە لە شەڕی هەموو خاوەن ژەهرێ وە لە شەڕی هەموو ژنۆکە و شەیتانێ وە لە شەڕی هەموو خاوەن زیانێ ئەو وشە پیرۆزانە کلیلی واڵاکردنی هەموو ڕێگە خێرەکانن لەبەردە مرۆڤەکاندا بە وشە پیرۆزانە پێغەمبەر مووسا بەرامبەر ستەمکاران خەباتی دەکرد پەنای گرتبوو بە خودا و لە هیچ نەدەترسا ئەو وشە پیرۆزانە هۆکاری پاراستنی نوێژەکانمانە شەیتانمان لێ بە دوور بێ و ئەجر و پاداشتی خۆیمان دەستکەوێ هۆکاری پاراستنی قیراعەتی قورئانمانە و خوێندنیەتی ئەو وشە پیرۆزانە وامان لێ دەکا کە نوێژەکانمان کامڵ بێ وەکو عوثمانی کوڕی ئەبی العاس فەرمووی یا ڕەسوول الله إن الشيطان قد حال بيني وبين صلاتي وقراءتي يلبسها علي شيطان كوتو ثنيوان منو نيجاكم بلايا قرآن خوينك إنا نيجاكم بلايا قرآن خوينم ليت يكالك أنا زام لشو دسم بيك لشو كوتايها نيجاكم خيالم دبا حتى لروايتك أفرمي نازان فرزو السنة يانا وقت السلامة دمو اللي امتيك الله بكام يانا فرمي ذاك الشيطان يقال له خنزب ئەو شەیتان یەکە ناوی خەنزە بە کاری تێکدانی نوێژی مرۆڤ بە موسڵمانەکانە ئەم جارە هەستت پێکرد هەر لە نوێژەکەدا بە دەنگێکی نزم بۆ خۆت بڵێ ئەعوذ بالله من الشەیطان الرەجیم بێ ئەوەی ڕوخسار بجوڵێنی بەلای چەپا بەلای چەپا بە هەزار حاڵ سێ پف بکە واتە سێفووی هێواش و ناسک بکە دەبێتە هۆکاری ئەوەی شەیتان لێت دەرچێ و لێت بە دوور بێ و ئاگار لە نوێژەکەت بێ ئەفەرمێت دواجار وام کرد نە قورئانم لێ تێگەچوو نە ڕکەعاتم لێ تێگەچوو نە سەهوومە کرد نە خەیاڵم دەڕۆی وتنی ئەو وشە پیرۆزانە پێش قورئان خوێندن ئامادەکاریە بۆ وەرگرتنی کەلامی ئەڵڵاه تەبارەک وەتەعالا خاوێنکردنەوەی دەمە ئەفواهکم تورق القورئان ناو دەمتان ڕێگەی قورئانە بە خاوێن ڕایگرن تەیب و هابی سیواک بۆن خۆشی کەن و خاوێنی ڕاگرن بۆچی قورئانەکەینە چووە ناو دڵ و دەروونمان کەواتە هۆکاری پارێزگاریکردنی دڵ و دەروونمانە لەوەی ئامادە بێ بۆ ئەوەی کە قورئان بێتە ناوی ئامادە بین بۆ ئەوەی شیفای قورئان وەرگرین ئامادە بین بۆ ئەوەی کە فریشتەکان بێنە لامان و چواردەورمان بدەن شەیتانەکانمان لێ بە دوور بێ هۆکارە بۆ ئەوەی جوان تێفکرین و تێڕامین لە ماناکانی ئایەتەکانی ئەڵڵاه تەبارەکەوە تەعالا هۆکارێکە بۆ ئەوەی باوێشك نەین قورئان خوێندنمان لەسەر ئاسان بێ لێمان تێکەڵ نەبێ لێی بێزار نەبین تۆزێک و وازی لێ نەهێنین هۆکارە بۆ ئەوەی کە هەموو ڕێگە خێرەکانمان لە ڕێی قورئانی پیرۆزەوە بەدەستکەوێت